شەعبان یا مۆدایە شاژنێ مۆدێل ناوێ وێ لارە دزەیە ناوە ئەو لارە دزەیە ئەو کوردە و سەران سەری جیهانێ تێنەسکردن ئەو کوردە و لە سەران سەری جیهاندا دەناسرێت ئەو سێورینەرا کینجێن کوردیên مۆدرنە ئەو دیزاینەری جلوبەرگی کوردی مۆدێرنە لاراش هونەر و ڕەنگەن هەزکە لارا حەزی لە هۆنەر و ڕەنگەکانە وێ خوێست چاندا کوردی نیشانی جیهانێ بدە ئەو ویستی کەلتوری کوردی نیشانی جیهان بدات ئەو کینجێن کەڤنار بشێوازێکی نوچێت کە ئەو جلوبەرگە کۆنەکان بە شێوازێکی نوێ دروست دەکات کینجێن وێمینە تەبلۆیان ڕەنگینن جلوبەرگەکانی ئەو وەک تابلۆ ڕەنگا و ڕەنگن لارا بکینجێن خۆ چیرۆکا کوردستانێ ڤێت بێژێ لارا بە جلوبەرگەکانی باسی چیرۆکی کوردستان دەکات ئەو هەری دەوی چوو پەریسێ پەیتەختە مۆدەیە و لەم دوایانەدا چوو بۆ پاریس پایتەختی مۆدێل کینجێن کوردی لە پەریسێ بالەکە مەزن کشاندن جلوبەرگی کوردی لە پاریس سەرنجێکی زۆری بۆ خۆی ڕاکێشا هەموو جیهان بە حەیرانی لکەرێن وێنێری هەموو جیهان بە سرسامیەوە سەیری کارەکانی ئەویان دەکرد ئەو سەرکەفتنە کە مەزنجی بۆ ژنێن کوردە ئەوە سەرکەوتنێکی گەورەیە بۆ ژنانی کورد لارا نیشاندا کوچاندا مە پر دەوڵەمەندە لارا نیشانیدا کە کلتوری ئێمە زۆر دەوڵەمەندە ئەو بکارێ خۆ سەر بلند ئەو بە کارەکەی سەر بەرزە خەونێن مزن بخەباتێ دەبن ڕاستی خەونە گەورەکان بە کارکردن دەبنە ڕاستی سپاس لارە تورێنگی کوردستانی سوپاس لارە تۆ ڕەنگی کوردستانیت